ئای بێمە چێ کچێ بێمە چێ، تازە لە دووت بێمە چێ، ماڵێ خۆم لە دووت بار کرد بێمە سەری گەڕەکێ. ئای ئای لە من و ئای لە شێ، ئای لە لەنجەی مەلە شێ، مەلەک وەک مانگی چاردەم کلی لە چاوان دەچێ، عالەمی شەیدا کردوون ڕاوەستاوە لە دەرچێ، لەبەر سەر کوڵمەی دەمرم لێی دێ بۆنی مێخەچێ، خودا بۆ خۆی دەزانێ دەستی نا لە کەلەچێ، هەڵی دەگرم و دەیبەم بۆ حکوومەتی تورکێ، دەچمە دەوڵەتی تورکێ. ئای جوانی ئەو هەم نەدیتیە لە سلەیمانی و هەولێرێ، هێندە زندی و زۆر زانم بە پیاوی ڕادەبوێرێ. ئای چی لە دڵەی شێتم کەم ئەو جوانە یەڵڵەبژێرێ، لە بۆم نایەت هەژوانێ لەبەر کاچی ناوێرێ، ئەو ڕۆگەلێ تووڕەیە خۆزگەم بە دوێنێ و پێرێ، دوو شەوە چاوەڕوانم نامەم لە بۆ نانێرێ، دەترسێم بەجێم بێڵێ بڕوا و بەخوام بسپێرێ، ڕێبینی دارە تووی یا ئەڵڵا لەسەر خێرێ، بەرپایەدار بێ ئاغا بێ بەڵا بێ ئاغا، مەشهوورە لە هەولێرێ، لەگەڵ ئەو کاک گەیلانێ، سەرچاوی من بەخێرێ، سەرچاوی من بەخێرێ. ئایە تاکەی لە تۆ دووربم دووری تاقەت نایەنم، ئەو سینگەت باغی شەداد من بلبل لێی دەخوێنم. ئای ئەو زولفای گەش و ئاڵەت بە شانەی بۆت دادێنم، وەک دەماچەی چاردەخۆر شەقەت لە کوڵمان دێنم، وەک گورگی هار و برسی دەتبەم و دەتڕفێنم، ئەو کێوەم بێتە پێشێ بۆی نەگرێ لە بنی دێنم، هەڕبی لاڵ بم نەمێنم نازانم پێشی بێنم، هەر کەسێ تۆی خۆش نەوێ 32 دانەی دەردێنم، ڕێبینی دارە تووی ئەلەو نێوەی دەدوێنم، لەگەڵ ئەحمەد هەولێری زۆر زۆری بەخێر دێنم، شاد بێ ئارمان کەرکوکی یەک بە خۆم دەنگ هەڵدێنم، بە یادی چاوان خانێ سڵاوی دەگەیەنم، بۆ ئەنجام عازیە وەک بازی دەسریشێنم، شاد بێ عەمە مامەندی با دوور بە دوور بیدوێنم، لەگەڵ ئەو کاک گەیلانێ زۆر زۆری بەخێر دێنم، زۆر زۆری بەخێر دێنم. ئای لەبەر سەر گۆنای دەمرم هەر دەڵێی جەواهێرە، لەبەر ئەو برۆیەی دەمرم قەوسە دەڵێی شمشێرە، لەبەر ئەو چاوەی دەمرم بۆتە مانگ و ئەستێرە، لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکە دەڵێی بلوێرە، جوانی وەک تۆم نەدیتیە گەڕاوم لەو هەولێرە، لە سایەی چاوی تۆیە ئەگەر من ماوم لێرە، هەر چاوەڕێی ژوانێکم وەڵامم بۆ بنێرە، بۆ نازانی لەمێژە لێوم بە لێوت فێرە، بۆ هەمزە قەسابی مەشهورە لەو هەولێرە، بەندی عەلی ڕیازیە دەیناسم چەند چاوتێرە، بژی حەمە مامەندی گوت نەکەم سەرەو خێرە، لەگەڵ ئەو کاک گەیلانەی زۆر بەخێر بێن بۆ ئێرە، ڕێبینی دارەتووی هەڵنایە دڵێ شێرە، بە کاک ئەحمەدی خۆش بێ و هەرچی خەڵکی هەولێرە، هەر پایەدار بێ ئەرمان بە بەندان دەکەم ژێرە، بێ بەڵا بێ ئەرمان بە بەندان دەکەم ژێرە، بە بەندان دەکەم ژێرە. سەزوان و نازەنینی جوانی سەر ڕووی زەمینی بەخوا هێندەم خۆش دەوێی چاوم بەس تۆ دەبینی دەترسێم پێنگی نەگەین وەک فەرهاد و شیرینی وەکو مەزنون و لەیلا و وەک مەم و خاتوو زینی خوا نەکا بۆ من نەبی دەکەومە ماتەمینی دەمرم سەر دەنێمەوە بە غەمباری و غەمگینی هەزار خۆزگەم بەو کەسەی تۆ دەبیە هاوسەرینی دەبێ ئەو ڕۆژە کەی بێ بەندە بە پووشی بینی ئەمن بە کری ڕەش و کڵاشی پەڕۆیینی ئەتۆش بە جلی کوردی یا بە جلی موشینی لە پەنامدا بووچێک بی دەست لە دەستم ئاڵینی شادن ئەهلی دارەتووی بە سڵامەتێ ڕێبینی بەندی ئەنجام عازیە نەکەوتە ماتەمینی بە یادی چاوان خانێ بەندی بەندەی دەبینی پایەدار بێ کاک ئارمان بە کوردی و بە لاتینی لەگەڵ ئەحمەد هەولێری شایستەی ئافەرینی بژی حەمە مامەندی بەرزە بە قەد سەفینی لەگەڵ ئەو کاکەیلانەی نەکەویە ماتەمینی هەڵمە جوانم تەسویر کە جوانە دەست و دوربینی. هەلوای لەردم بەنازە جوانە دوو چاوی بازە هەزار ماشەڵا جوانە بە بەژن و باڵە شازە خۆش بە ئاڵی ئەو کەسەی ئەو جوانەی لای مرازە لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی گوڵە ناز نازە لەبەر سەر سینجی دەمرم سپیان دەڵێی پیوازە تاقە و پێکەنی نەکەی دەڵێی سەمتور و سازە مەعسی پیاو نەشە دەکا وەگارە خوشی بازە لە خوایم تەمەنایە بۆ من بی ئەو چاو بازە دەست هەڵناگرم لە باڵای بابم کەنە جەنازە بەندی هەمزە قەساوێ و دۆستم عەلی ڕیازە شادی دیاکۆ عەلاقی بۆی دەڵێم لەو ئاوازە لەگەڵ عومەر خەیلانی ئیشاڵڵە سەرفرازە کاک ڕێبینی دارەتووی لانادەم لەو ڕێبازە لەگەڵ ئەحمەد هەولێری وای دەبینم بێنازە بە شادی چاوان خانێ کار لە کارێ ترازە. لە سەری چ خۆڕایی ئەو جوانە لێم تۆراوە دوێنێ سەلامم لێ کرد بە قورسی جوابی داوە پێم گوت وا مەکە جوانێ زەرگم بۆ تۆ سووتاوە سێ ڕۆژە ناملوێنێ ئارامم لێ بڕاوە سەیری هەر لایەک دەکەم تەنیا تۆم لەبەر چاوە تازە دەست هەڵژیردنیم قەول و بەڵێنم داوە عەلی قرار وانەبوو ببین بەس بووک و زاوە واز لە واشقەی نایەنم هەتاکوو ڕوحم ماوە کەینێ لەم گریە باوەش وەکوو منداڵی ساوە جوانی وەک تۆم نەدیتیا لە باشوور و ڕۆژاوا جوانی وەک تۆ مەحاڵە قەت خودا دای نەناوە ڕوخسارت دەڵێی مانگە ئەستێرە دەورەی داوە سەبارەت بە چاوێکت ئاوەدان بێ عەنکاوە بۆ کاک عەلی ڕیازیە شاد بێ ئەو شێرە پیاوە لەگەڵ ئەو بەسەرداوە بۆ کاک ئەحمەد هەولێری خوایە نەمێ بەساوە کاک ئەرمانی کەرکوکی لە تۆ بێ ئەو سڵاوە هەر پایەدار بێ ئەنجام نەڵێی بەو نەگۆتراوە بەندی خۆزگە ڕیازیەم نەمرم دەیکەم بەزاوە. ئەی بۆ چ دەڕوا هەر دەڕوا هەر دەڕوا بەجێم دێڵێ بۆ چ دەڕوا هەر دەڕوا هەر دەڕوا بەجێم دێڵێ تازەم دۆستێ گرتیە حاڵیم کەوتۆتە فێڵێ بەو برژانگەی وەک نەشتەر پەردەی دڵم دەچێڵێ هەر پێی دەڵێم بۆ ماچێم بێ وەفایە نایەڵێ. ئای ئەوشۆ بە یادی سارای تا بەیانی گریاوم ئێکسە سارە بمبورە بە تۆ زڕاوە ناوم تۆ بێ وەفایی دەکەی دەنا من نەگۆڕاوم وەعدەی جوانیێ نەبینم دەکوڵێ جەرگ و هەناوم هێندەم کردیە چاوە چاو ئێستا نەماوە باو شەوێکی لە خەونێمدا لێم وابوو تازە لاوم لۆ سبەینێ ئەگەر هەستام منداڵ دەورەیان داوم تەمەشای ئاوێنەم کرد مووی سپی هاتە بەرچاوم لە وەعدیەوە نەخۆشم لە دوو نایێ هەنگاوم مەمنوونی هەمزەیمە زۆر زۆری ڕێز لێناوم شادی عەلی ڕیازی قەدەمی تۆ سەرچاوم هەر پایەدار بێ خۆزگە با نەڵێ ناینی ناوم بۆ ئەمە مامەندی من چووکەی کەسی پیاوم لەگەڵ ئەو کاک گەیلانەی زۆر بەخێر بێن سەرچاوم. ئای بێ وەفای بێ وەفا هەتا کەی بێ وەفای بەسیەتی عاشق ڕەنجان یا کاری ناڕەوای دامنە عومری عەزیزم لەسەر تۆ بە خۆڕای ئاوی چاو خوێنی دڵی چینەی مەچۆڕای ناو گەرنا خڕەی دایە نیو لیرە سوورەشای دینی محەممەد باقا ئاشا بێ لە موسای داوام لێکرد بۆ ماچێک بە فارسی کتوت کوجای بۆ هەمزە قەسابی هەر دەژین بە برای شادی عەلی ڕیاضی دەیڵێم وەکو سەفای کاک دیاکۆ لێرەیە پێم نەڵێی لە خۆبای هەر پایەدار بێ عومەر ئێستا دەیکەن یەک لایی ئەحمەدی مۆنیکا هەر دەیڵێن بە تەبای بەندی کاکە خۆزگەیە بیبینم بە زاوای ڕێبینی دارەتووی پێم نەڵێی لە خۆبای لەگەڵ ئەحمەد هەولێری لە بۆی خۆش دەکەم شای گەر ئینجازە و لەسەر بێ لێرە دێمە کۆتایی.